هەڵەبجە وریا حەمەکەریم ژ هەڵەبجە دگەل مەدا. وریا، ئەسپێدە باشە ناڤا هەڵەبجەدا داوی ئاگەهی چنە، زانیاریان ڕۆژێ جەم هەوە چ هەنە پێشکێشی بینەران بکەن؟ بەڵێ، بەیانی ئەو بینەرانیش باش. ئەمڕۆ بۆ سێیەم ڕۆژ کارمەندانی دادگای بەرایی هەڵەبجە و سەرۆکایەتی زانکۆی هەڵەبجە مانگرتنیان لە کارەکانیان ڕاگەیاندووە و بەردەوامن لە مانگرتنەکەیان بەهۆی دواکەوتنی مووچەکانیان، کە بەوتەی خۆیان تاکو ئەو کاتەی مووچە وەرنەگرن مانگرتنەکەیان ناشکێنن و ناچنە سەر کارەکانی خۆیان. و لە ئێستادا کاری هاوڵاتیان و خوێندکاران لەو دوو فەرمانگەیە ڕاوەستاوە. و لەگەڵ ئەوەشدا ئەمڕۆ بڕیارە هەریەکە لە دەستەی کارگێڕی مەکۆی گۆڕان لە هەڵەبجە و مەڵبەندی یەکێتی نیشتیمانی کوردستان بەجیا لە نێو خۆیاندا کۆبوونەوە بکەن بۆ ئەوەی لە ئامادەکاری بکەن بۆ کۆبوونەوەی سەرجەم لایەنە سیاسیەکان لە هەفتەی داهاتوو، کەوا بڕیارە بەڕێوە بچێ بۆ دابشکردنی ئەو پۆستانەی کە لە سنووری پارێزگای هەڵەبجە کە تاکو ئێستا دابش نەکراوە. پێش کۆبوونەوەی سەرجەم لایەنە سیاسیەکان، بە گوێرەی زانیاریەکان پێدەچێت هەردوو بزوتنەوەی گۆڕان و یەکێتی نیشتیمانی کوردستان کۆبوونەوەیەکی دوو قۆڵی بکەن بۆ ئەوەی بە تەواوەتی پشکی لایەنەکان دابنێن و لە کۆبوونەوەی سەرجەم لایەنە سیاسیەکاندا هەر لایەنێ و پشکی خۆی پێ بدرێت و ڕێکەوتنەکان لە نێو لە کۆتایی کۆبوونەوەی سەرجەم لایەنە سیاسیەکاندا واژوو بکرێت و پشکی خۆیان هەر لایەنە و پشکی خۆی بەربکەوێت. و لە پێشتریشدا هەردوو لایەن ئەوەیان ڕاگەیاندبوو کە پارتی دیموکراتی کوردستان و حیزبی سۆسیالیست دیموکراتی کوردستان بانگێشتی سەرجەم کۆبوونەوەی سەرجەم لایەنە سیاسیەکان ناکرێت، بەهۆی ئەو دوو لایەنە ڕازی نەبوون بەو پشک و بەرکەوتانەی کە بزوتنەوەی گۆڕان و یەکێتی نیشتیمانی کوردستان لە سنووری پارێزگای هەڵەبجە بۆی داناون. و لەگەڵ ئەوەشدا دوای ئەوەی لە ماوەی ڕابردوودا NRT ڕاپۆرتێکی لەسەر بەهەدەردانی موڵکی گشتی و بەکارهێنانی ئۆتۆمبیلی حکومی لەلایەن چەند لێپرسراوێکی حکومیەوە بڵاو کردەوە، لە ئێستادا داواکاری گشتی نووسراوی کردووە بۆ سەرجەم ئەو فەرمانگانەی کە پێشتر NRT وەک بەڵگەنامەیەک بڵاوی کردبووەوە، لێپرسراوانی فەرمانگەکە موڵک و ماڵی گشتی بەکاردێنن بۆ بەرژەوەندی تایبەتی خۆیان. و بە گوێرەی وتەی داواکاری گشتی، لە داهاتوودا سکاڵا لەسەر ئەو بەرپرسانە تۆمار دەکات دوای وەرگرتنی زانیاری لە فەرمانگەکانی خۆیان. ئەمە زانیاریەکانی ئەمڕۆ بوو لە سنووری پارێزگای هەڵەبجە. بەلێ، سپاس بۆ پەیامنێرێ مە وریا حەمەکەریم.